بەڕێوەچوونی هەفتەی چوارەمی خولی لاوانی یانە نایابەکانی عێراقە، لاوانی نەورۆز میوانداری لە لاوانی حدود کرد. نیوەی یەکەم ئاستی هەردوو یانە لەیەک نزیک بوو، وێڕای ئاڵوگۆڕکردنی تۆپ لە نێوان یاریزانانی هەردوولا، بەڵام نیوەی یەکەمی بێ گۆڵ هێشتەوە. سەرەتای نیوەی دووەم لاوانی نەورۆز باشتر بوو، زیاتر فشاری لەسەر گۆڵی لاوانی حدود دروست دەکرد. لە وەڵامدا، لاوانی حدود لە لێدانێکی ڕاستەوخۆ نزیک بوو لە تۆمارکردنی گۆڵی یەکەم، بەڵام تۆپ دەرەوەی خانەی گۆڵی گرت. ڕاهێنەرانی هەردوولا گۆڕانکاریان بە مەبەستی بەدەستهێنانی گۆڵ ئەنجامدا، لێدانێکی سوج نزیک بوو لە هێنانی گۆڵی یەکەمی لاوانی نەورۆز، بەڵام تۆپ سەرکەوتوو نەبوو لە تێپەڕاندنی هێڵی گۆڵ. یاری بەو شێوەیە بەردەوام بوو، هیچ گۆڵێکی بەخۆوە نەبینی و یاری بە یەکسانی و بەبێ گۆڵ کۆتایی هات. خاڵێک لە ساحەی خۆمانە بەڕاستی گرنگ بوو بەمان بەیسەر دەسەڵات نیە یاری داتوانە بەغا ئیشەڵا قەرەبیەکەی نوانێ تر یارزانەکان هەرو نەیە یەکەم ساڵیشمانە خیبرەی زۆر نیە یاریزانەکان وەکو چۆن بڵێ یاریزانەکانی کە یانی ئەم نادانی کە بەغا بەشداریان کردووە خیبران هەیە خیبران لێمە زیاترە بەڵام یاریزانەکان ئێمە نەک یەک دوانێک یەک دوانێ سیانێک تیا خیبرەی هەیە بە زمانی کە خیبرەیان نیە و ئیشەڵا یاریەکانی کە داهاتوویەکی نۆ پشت بەخوای گەورە. فريق نوروز فريق محترم فريق. نەورۆز تیپێکی باش و ڕکابەری خولەکەیە، یاریەکی باشمان کرد و توانیمان خاڵێکی گرنگ لە یاریگای نەورۆز بەدەستبهێنین، هەوڵ دەدەین لە یاریەکانی داهاتوو باشتر یاری بکەین و خاڵی زیاتر دەستەبەر بکەین. پاش یەکسانبوونیان لە هەفتەی چواری خولی لاوان یانە نایابەکانی عێراق، لاوانی یانەی نەورۆز خاوەنی 7 خاڵە و لای خۆیەوە لاوانی حدود 4 خاڵ ناونیشانێتی لە ریزبەندی خولەکەدا. هەستیار حاجی، کەناڵی پەیام، سلێمانی.